دابینکردنی ئاوی خواردنەوە و کارەبا و هەلی کار کە داواکاری زۆرینەی عراقیەکان بوو، بەڵام حکومەتەکەی عەبادی نەیتوانی دابینی بکات. ئێستا چاوەکان لەسەر کابینەی داهاتووە بۆ ئەوەی کابینەیەکی جیاواز لەوانی پێشوو بێت، بەڵام هێشتان بەشێک لە هاوڵاتیان گەشتبین نین بەوەی حکومەتی داهاتوش بتوانێت لە ئازداواکاریەکانی عراقیەکان بێت. حکومەتی تەکنۆکرات پێویستی بە چەندین ساڵە لە پرێکدا دروست نابێت. گۆڕانکاری تەکنۆکراتی پێویستی بە ماوەیەکی زۆر هەیە. حکومەتەکانی ئێستا هەمویان حکومەتی حیزبین. وەزیرەکان بەرپرسەکان لەلایەن حیزبەکانەوە ڕەوان دەکرێن، چونکە لە ڕێگەی ئەوانەوە دەنگیان هێناوە. ئەو کەسانەی خۆیان پاڵاتووە بۆ پۆستە وزاریەکان دوو بەشن، سەربەخۆکان و حزبیەکان، بەشێک لە پەرلەمانتاران نایشارنەوە کە کاندیدە سەربەخۆکان ناتوانن لە پەرلەماندا دەنگی کوتلە سیاسیەکان بەدەست بێنن، بۆیە کابینەی داهاتووش لەسەر بنەمای پشک پشکێنە پێک دەهێنرێت. سەرۆکوەزیران لە نێوان دوو ئاگردایە: ئاگری سەربەخۆکان کە دوجار فەشەل دێنێ لە کاتی دەنگدان و جێبەجێکردنی بەرنامەی حکوومەت، ئاگری دووەمیش لەلایەن حزبەکانەوەیە و کار بە کوتلە سیاسیەکانیان دەکەن، بۆیە دەتوانین بڵێین پشک پشکێنە دەبێتە بنەمای پێکهێنانی حکوومەت. چەند ڕۆژێکی کەم لە بەردەم عادل عەبدولمەهدی ماوە بۆ پێکهێنانی کابینەی نوێ، بەهۆی ململانێ سیاسیەکانیشەوە تا ئێستا نەتوانراوە کاندید بۆ سەرجەم پۆستەکان دەستنیشان بکرێت. پێدەچێت لەگەڵ ڕیەکەم تەنها چەند وەزارەتێک یەکلایی بکرێتەوە. ئەو کابینەی کە بڕیارە لە چەند ڕۆژی داهاتوودا پێک بهێنرێت بە بەراورد لەگەڵ کابینەکانی پێشی خۆی زۆرترین فشاری لەسرە. براوەی یەکەمی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراقکە موقتەدا سەدرا هەرزوو ئەوەی با ڕوون و ڕاشکاوی بە عادل عەبدولمەهدی گوتووە، ئەگەر بێت و تەنها لە ماوەی یەک ساڵدا نەتوانێت خۆی بسەلمێنێت، ئەوا جارێکی دیکە گۆڕەپانی تەحریر و زۆربەی شەقامەکانی عێراقی لادژی دەجوڵێنن. زیاد ئیسماعیل کێنن؟ بەغدا.